کسوکاری بشێک لەو بێسەر و شوێنانەی دەریای ئیجا کە لە 21 مانگی ڕابردوو و یەختەکەیان بە 63 سەرنشینەوە ژێر ئاو کەوت. سەردانی پەرلەمانی کوردستانیان کرد و لە ڕێگەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانەوە داوایان کرد چارەنووسی کەسوکارەکانیان دیاری بکرێت. ئەمەش لە کاتێکدایە تا ئێستا 50 کۆچبەری هەرێم لە سەرنشینانی یەختەکە بێسەر و شوێنن. بەشێک لەو کۆچبەرانە لەلایەن کەسوکارەکانیانەوە پرسەیان بۆ دانراوە، بەشێکیشیان هەروە لە چاوەڕوانیدان. 38 کەس کە شەوی 21 لەسەر 22 دوازەی 2021 لە دوای کاژمێر 8 ئێوارەوە هیچ پەیوەندێکیان لەگەڵ ئێمە نەما، پەیوەندیان پچرا. بەداخەوە تا ئێستا حکومەتی یۆنانی نەهاتوتە سەر خەت بەپێی هەندێک زانیاری نافەرمی ئێمە حکومەتی یۆنان ئەمانەی کە لە شوێنێک کۆ کردۆتەوە لەبەر سنعی سیاسی نێودەوڵەتی و بۆ ئەوەی کە لە سئاسی نێودەوڵەتی لەسەری نەکەوێت نایەوێت ئەم چارەنووسی ئەمانە ئاشکرا بکات. بۆیە داواکارین هەر لێرەوە کە لەبەڕێ سەرۆکی هەرێم کە گوێی لە ئێمەیە، سەرۆکی حکومەت و ئێستاش کە لای بەڕێ سەرۆکی پەرلەمان و جێگری سەرۆکی پەرلەمان بووین، داواکارین لەبەڕێ سەرۆک کۆماری عێراق، سەرۆک وەزیرانی عێراق و وەزارەتی دەرەوەی عێراق هەوڵەکانیان سر بکەنەوە بەڕاستی ساتێک دەقەیەک بۆ ئەو بابەتە پەلەکردن تێیدا زۆر زەرورە. گیانی مرۆڤە، گیانی مرۆڤایەتیە. سەردانی بەڕێز جێگری سەرۆکی پەرلەمانمان کرد. ئێمە کە وەکو کەسوکاری قوربانەکان داواکاریمان پێشکرد کە سێ داواکاریە. ئایا ئەو کەسانە ئایا لە زیندان برین لە ژیاندا ماون، لە زیندانن لای حکومەتی یۆنان، یان بێسەر و شوێنن، یان ئەوە تەرمەکانمان بەرنەوە. لەو سێ داواکاریەشمان بۆ جێبەجێکەین ئێمە دڵمان خۆش دەبێ و سکنایە بە دڵمان دادێت. ژمارەی ئەوانە لە ناو یەختەکە 60 کەس، 3 کەس تێدا بە 12 کە 13 کەس ڕزگار بووە، 50 کەس ماوە بێسەر و شوێنە. لای خۆیانەوە بەشێک لە پەرلەمانتارانی کوردستان کە هاوکاری کەسوکاری بێسەر و شوێنان بوون و لەگەڵ کێشەکانیاندان دووپاتی دەکەنەوە لە ڕێی کەناڵە فەرمیەکانی هەرێم و عێراق و کنسوڵخانە بیانییەکانەوە بەردەوام دەبن لە سۆراخکردنیان. ئێمە ئیمڕۆ لەگەڵیان بووین و ئەو مەوعیدەش وەرگیرا بە هاوکاری هەموو لایەک بۆی سەرۆکی پەرلەمان لەگەڵ ئەو کەسوکاری قوربانیان دانیشێ بە تایبەت ئەوانەی کە تەرمەکانیان دیار نییە. داوای ئەوە دەکەن کە تەرمەکانیان بە هەر چۆنێک بێ یاخود ئەگەر بدۆزرێتەوە یاخود ئەگەر جیانیان لەدەست نەدا بێ سەر و سوراغێکیان دیار بێ. ئەوە بوو لەگەڵ سەرۆکی پەرلەمان دانیشتن. بەڕێ سەرۆکی پەرلەمان بەڵێنی دا کە لە ڕێگەی ئەو پەیوەندیانەی هەیەیانە سەر و سوراغی قوربانیەکان بکەن. تەمەنای ئەوەمان کرد کە مابن و کە مابن سوراغیان لەکوێنە یاخود کە نەما بن تەرمەکانیان بدۆزرێتەوە. بەڕێ سەرۆکی پەرلەمان تاکیدی کردەوە کە لە ساتی ڕوودانی ئەم کارەساتە ناخۆشە و ڕووداوە ناخۆشە بەداخەوە کە ساڵانێک ئەم حاڵەتانە دووبارە ئەبێتەوە هەموو پەیوەندیەکانی خۆی لەگەڵ بەڕێ سەرۆک کۆماری عێراق، وەزارەتی دەرەوەی عێراق و نوێنەرایەتی بابنی حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها قنسوڵخانەی یۆنان لە هەرێمی کوردستان خستۆتە گەڕ بۆ ئەوەی بتوانین چارەنووسی ونبووانی یەختەکەی دەریاچەی ئیجا ڕوون بێتەوە. لەسەر ئەم کەیسە پەرلەمانتار ڕووپاگ ئەحمەد ئەندامی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لە ڕێی کنسوڵخانەی تورکیا و مانگی سووری عێراقیەوە لە سۆراخ و هەوڵی بەردەوامدا بووە تاکو چارەنووسی ئەو کۆچبەر و بێسەر و شوێنانە دەستنیشان بکرێت. جێگەی ئاماژەیە بێسەر و شوێنبوونی ئەم دیان هاوڵاتیە کۆچبەرە ئەڵقەیەکی دیکەیە لە تراژیدیای کۆچ لە هەرێمی کوردستان کە زیاتر توێژی گەنجانی گرتۆتەوە، هۆکارەکەشی بێکاری و نادادی و بێئومێدبوونیانە لە ئایندەی ئەم هەرێمە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.